بله هاوکار هاوکارانم لە بەغدا لە بوونی زانیاریی نوێ لەگەڵمان دەبنەوە زانیاریمان پێ دەدەن لە بارەی بارودۆخی بەغدا بەڵام ئێستا میوانمان دەبێت بەڕێز بەهرۆز جەعفەر سەرۆکی ناوەندی مەدیتەریانە بۆ توێژینەوەی ئەرێمەتی کە لە ستودیۆکانمان لە سلێمانیەوە لەگەڵماندایە بەڕێز بەهرۆز جەعفەرم کاتتان باش بارودۆخی بەغدا تا چەند چاوەڕوانکراو بوو کە بەم دۆخی ئێستا بگات ئەمکاتتان باش ئەم کاتەی بینەرانی بەڕێستان باش لە واقعدا هەموو ئەو دۆخی کە ئێستای بینین متوەقع و تەواو چاوەڕوانکراو بوو تەواو چاوەڕوانکراو بوو لەو ڕووەی کە ئەتوان بڵێن دوای بەهاری عەرەبیەوە کە باز لە داهاتوو عێراقیش ئەکرات بەردەوام لە بەردەم توێژەران و ئەوانەی خەڵکانی شارەزا و پسپۆڕن سێ ئەگەر بۆ مستەقبەلی عێراق دەستنیشانکرابوو ئەگەری ئەوەی کە عێراق بێ بە وڵاتێکی دیموکراتی ئەمە تەنها وڵاتانی ئەوروپا و مجموعی ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی قسەیان لەسەر ئەکرد جێگەی ئەگەرێکی زۆر لاواز بوو ئەگەری دووەمیان ئەگەری دابەشبوونی عێراق و بەسەر سێ ناوچەی جوگرافی جیاوازە ئیتر ببێ بە کۆنفیدراڵی یا ببێ بە دەوڵەتی جیاواز ئەو ئەگەرش زروفی ئیقلیمی و نێودەوڵەتی ڕێگەی نەداوە دروست بێ ئەگەری سێیەمیان ویستی سەپاندنی خواستی تاگڕەوانە یان هاتنەوەی دیکتاتۆریەتێکی شیعە لە ناوچەکەدا کە ئەمە ئەگەرە بەهێزەکە بۆ بەردەوام هەوڵ دراوە لە عێراقا مالیکی زۆر هەوڵیدا چەوسانەوەی تایفی لێکەوتەوە و داعش بەرەنجامی ئەوە بوو لە ئاستی ناوخۆیە ئەگەر باسی بکەم دوای ئەوەشە ئێستا ئەوە ماوەیەکی زۆرە سەدر زۆرینەی پەرلەمانی بەدەزێناوە ئەوێ حکومەت بەکار بگرێتە دەست یاوێت دەست بگرێت بە تەواوی جونگەکانی حکومڕانی لە عێراقا بەڵام لەلایەن ئێرانەوە یان هێزە پرۆ ئێرانیەکانەوە ڕێگە نادرێت لەبەرەوە ئەوەی کە من ئەیبینم یان ئەوەی کە زۆر کەسی دیکەش ئەیبینێ من ئەمڕۆ لە بەردەوام لە پەیوەندی تەلەفۆنیا بوومە وەکو وڵێ لابوددا ئەن یەکون الحەرب ئەبێ جەنگەکە هەر ڕوو بدات بەڵە لە دوای ئەوەی سەدر ڕایگەیاند ئەو دەستبەرداری کاری سیاسی دەبێت پێتان وایە دەستبەردار دەبێت یان ئەوە سەدر عادەتێکی هەندێک جار هەندێک قسە دەکات هەندێک بڕیار دەدات دواتر لی پەشیمان دەبێتەوە و پێتان وایە ئەم بڕیاری و ئازادکردنی لەوەی خۆپیشاندەران چی دەکەن بۆ کوێ دەڕۆن دەگەڕێنەوە واز دێنن هەرچێک دەکەن دەیەوێت بە دەسەڵاتدارانی عێراق بڵێت گەر من خۆپیشاندەران ڕانەگرم بارودۆخی عێراق ئەمە دەبێت ئەوەی کە پەیوەستە بە بەڕێز سەید موقتەدا سەدرەوە لە واقعدا هەموو شتێک لە بەڕێز موقتەدا سەدر و هەموو شتێک واتامەبەستم هەموو هەڵوێستێک لە بەڕێز موقتەدا سەدر چاوەڕوان ئەکرێت یعنی ئەوە شتێکی ئاشکرایە کە لە کەسایەتی سیاسی ئەوە ئەمڕۆ قسێک کا سبەینە قسێکی دیکە ئەکات لەبەر ئەوە هەموو هەڵوێستێک چاوەڕوان ئەکرێت لە بەڕێز موقتەدا سەدر پەشیمان بێتەوە یا پەشیمان نەبێتەوە بەڵام ئەوەی کە کۆی مەشهەدەکەی پێوەی دیارە ئەوەیە کە جەنگەکە یعنی لە سەرەتای دەستپێکیدایە ئەم جەنگەش هەر ئەبوو ڕووبدات یعنیەوە دە 15 ساڵە دەبوایە ئەم جەنگە لە نێوان هێزە شیعەکانە ڕووبدات چکە لەلایەکەوە ئەمانە مەساڵحی گەوریان هەیە ئەم هێزە شیعیانە ناوخۆیانە مەساڵحەکانیان تەزارو بەکاو بەریەک ئەکەوێ لەلایەکی دیکەشەوە شەقام ناڕازیە بە پێی سەنتەری بەیان بۆ دیراسات 13 لە سەتی پێکهاتەی شیعە لە تەواوی عێراقا پێی وایە لە ڕێگەی هەڵبژاردنەوە گۆڕانکاری ئەکرێ لە ناو سونەشدا 15 لە سەتی سونەکان پێیان وایە لە ڕێگەی هەڵبژاردنەوە گۆڕانکاری لە فۆرمی باشتر هێنانی فۆرمێکی باشتر لە حکومڕانی بۆ عێراقا ئەکرێت بۆیە شەقام لە عێراقا یا کۆمەڵگای عێراقی یان لە ئاستە سۆسۆلۆجیەکە بڕوای بەوە نەماوە لە ڕێگەی هەڵبژاردن و کاری پەرلەمانیەوە گۆڕانکاری بکرێت مەخرجێکی دیکە ئەوەیە کە ئەبێ بە تاکە مەخرج و تاکە ڕێگا بۆ دەرچوون لەناو ئەم باز نەداخراوە بریتێلەوەی شەڕێکی ناوخۆ ڕوو بدات هەمیشە لە دوای ئەوەی شەڕە ناوخۆکان ڕوو ئەدەن گۆڕانکاری سیاسی گەورەکان دێنە ئاراوە لە عێراقا بۆیە ئێستا ئێمە لەبەردەم ئەوەی کە جەنگێکی ناوخۆی خوێناوی گەورە لە عێراقا ڕوو بدات و ئێستا پێشەوەی بێم بۆ ئەم کەناڵە بە ڕێزەی جەنابدان فرانس 24 فرانس 24 نەسیب بووی کە هێزەکانی سەر بە موقتەدا سەدر یان لایەنگرانی موقتەدا سەدر ئەو شوێنانە داگیر ئەکەن ئەو بینا و بارەگایانە داگیر ئەکەن کە سەر بە هێزەکانی ئێرانن ئەمە مانای وایە ئێمە بۆ قسەکردن لەسەر عێراق هەمیشە پێویستمان بۆ قسەکردنە لەسەر ئێران و مەوقفی ئێران بەڵە هەرێمی کوردستان چی بکات خۆی بپارێزێ لەم بارودۆخی ئێستا لە بەغدا هاتۆتە ئاراوە کە ڕەنگە تەنها لە بەغدا نەمێنێتەوە و درێژە بکێشێ و سەر بکێشێ بۆ ناو پارێزگاکانی دیکەی عێراق ئا
اما پرسیاری که زور زور بجیبو که استا تو رو بروی منت کرده و شته که به انگلیزی پران فایر بریک و اتا تو واب که اگرکه لشونک بوستید بونمونه جنابت خرمانه کت هیا لناو پریزی که بوی اما اگره نگاتا ام خرمانه گوری تو ام خرمانه گوری جنابت گرتی برنده ابی خطیک بخول بچشید لدوری چند متری که ویان چند کلومتری که ویان خرمانه کت بوی اگرکه لیا بوستی اگر رگی گرد یعن زانستی جغرافی سیاسی دا شته که پلن استراتژیک دیپس خلای استراتژی همون کسی که لیو رنگ جوی لما بوده خلای استراتژی اوه همیشه لنوان خود و او قلایی که تیدا نشته جی لگر او قلایی که دشمنکت تیایی یعنی بران برکان تیایی تو خطی بکششی لو رگی و لو خطو تو برگری لخود کهی امرو که بتیونت قلایی استراتژی هرمی کردوسان بریتیل نوچه داب راوکان ناوچه دار راوکانش لجلولاو بلنگولالاو خانقینو باو هیلا دریج ابیتو تا دیتا نزیکی جبل حمرینو دوزو داقوقو بپشتی کرکوکا اچیتا فتحو اچیتا حتا اگاتا شنگالو خان سنونیو خانسورو سنوری سوریا اما هموی ناوچه کردنشینن او با برنامه نزیکی پینج با شش ساله یا روبروی تا عشبونه تو که حل کن راون لو ناوچانه یا روبروی زکانی حجر شعبی بونه تو با عمدن او هزا ملیشانا ضرر و زیانی که گوریان به پیکاتی کردی و کمینکان و کاکیکان به تایبتی گیان و روژانا و شوانا حال اکوت نسریان اگر سیری نقشه اتنوگرافی او نوچانه بکی با بردوام لسیلا و بدا حشد شعبی دور دراون للای که دیکش و دعش شوانا پلا ماریانا دا من همون نوچه کردین بو ایمه ابی تکبیری که خیره بکن بو اوی لنوچه کردستانی کانی در اوی هرین کردستان یعنی اوی پیل نوچه چش لسرکان بتوانی لروی سربازی و لروی حوالگری و لروی کوملایتی و یعنی لروی دیپلماسی و کاری که واب کن که امن او چانه نبنا مولگی ناحزانه کلو بازار شواوی عراق دز بگرن بسر امن او چانه و سبینه ببن بخطرشی گور رسر هولی رو سلیمانی بله بیتر وای که اگر بردو خکل یسا علا سر بید که چاوره دکریت علا سر بید بتایبت که کات برو شو در راتو هند جار بر یک کوتن زیاتر د بیت بو کاتی که کس نازانی چی چی او هر کس بدلی خو رفتار دکا بتن و گبار دو خکل استا گور تر بیت دگا بوی د بی گورانکاری سیاسی ل عراق روبدات یان د تو ان کنټرول بکریت استاد جان پیویسه گورانکاری کا ار روبدات چکار رگی گیتر نما و استا سیاست به یک اختیار و به یک بجارد ناکری پیوسته تو چند بجارده که دمی هبی همیشه با اداره دانی قیرانه کن بلام اصلا یک بجارده ما و ایش بجارده رو بر بو نویه چوکه لسر آستی شقامه و که بوم باز کردی یعنی پانزه لسطی با پیم را پرسی زانسته گرنگانه العراقه کرا و پانزه لسطی پیکات شیعه پیوه گران کاری لر انتخابات او کری و سونکانش به همان شوست هر لو آسته هنی چند ناگه با بیز لسط او دو هل بجاردنه یک لدوائی یک اکریت یعنی رژه بشداری خلق پارزگای بسره نگشتو تا بیز لسط لهندی کاتا لبر اوه بوشایی که اجگار گوره چلو دو لسط من قینی و دولتی باسکاد یعنی 38 لسط وزارتی پلاندانان باسکاد رژه بکاری هی لعراقا اما زور زوره نزی که 132 میلیارد دلار ام دولتا قرزاره دبو استا ام دولتا کنرخین و لعاستی که زور برزای اما و ام شش حومانه وای بکرده جرخانی که بهیز بو عراق بینا بکد بله بلام رقمکان زور زور خطرناکن لعراقا بویا اوی کنه یشتو ام شر رگوری روب داده 12 ساله تنها مرجعیت بو لعراقا و ایران بو وکو باسم کرتو بو اوی همیشه قسل سر پیگنانی حکومتی بکی لعراقا هیشتا بگری تو بو ایران حکومتی لعراقا پیگنای اگر اوکی ایران یا خود جورک لجورکان رضامندی ایرانی لسر نبید اما این که برز مقتدا صدر دعوی اکاد او ایک کنترولی توای حکم رانی بکال عراقا بله امش قبول ناکر بله جار ریگ نکوتونو برو پیگ دادان اصن وکو بله برز بار و جعفر لگلم دا بمینه رو پیان نرمان لبغدا و لگل من دا جو دقیقی بی زور هیا لبی اسم الله هاکر مایر شنگالی لبغدا و راستو خلا گل من دا مایر تو سال چی ناو چی که بغدای ابینم خلق راکن و اخوان حشار بدن بله بله کمر ایش بوشر نهال بل نوچه کسک بقناس ایرشی خلکی دکن ایرشی چارچوبه همه انگی دکن چارچوبه همه انگی ایرش دکا سر علی گرین صدر لبردشی شمارکا بریندار هات اباشی بریندار دن هاتن شمارکا دن جیا بریندار هات رجا بریندار اگلا که مزم بویا و
أبدا نفتشي كاسكا بلي بلي برجاب دو أمبولانسا برين دارا دبن خلك باز دا خلك هدي روش قالك على الأسبوع روش قالك الفي نفتشي على الأسبوع شبر كويدي شكن جورا جورتنا بكار إنان هم بر في خلكي أبدا جي دنجي دنجي شكايا روش روش قالك يا علوزا روش قالك يا علوزا لنفتشي كاسك لا افكاري من بتر ديمانا نشان بك بلا لسرفان بناين حكومي ايش تذكرن بلا هذا منين منين هذول الخوان يرمون على المتظاهرين امانات ناباكن اوانات نفرتين تقلق لا خوب شاندران دكان اوانا عفرتو من ضال شيان كشتوها اوانا خوب شاندري عشتي خوازن بچك رو برو دبنوا اوانا تقي زندوا اوانا ناوچي ناوچي صوزة او تقي دكريت لسر بناي برلماني شو تقمان لدكريت لسر بناي حكومية كان تقمان لدكريت و همو لسر همو انبالا خانانا نشانشكينيان هيا اوانا ناپاكن و از جمعه ایکی زور کجرا و بریندارش من هیا اما هاتون با اشتیانه با شوه ایکی اشتیانه خوبشاندان بکن بداره کسی که بریندار بود کسی که دی بریندار بود بخناس ها لسر وار بنای ایریش دکن اوشی دفعون تنبلی دا شماره که دیجا بریندار چو بخناس ایریش دکن خلق بله بگو من آباق ناسا نبا خلکی دا ایریش دکا بله بعد لیان بپرسه بزن اون کسی اون که او کسانه ام بینی و که تقاکن چه جلو بری جشن لبره چین بله تعال فضل دمرانه دمرانه هدوانه اوانا ميليشياتن بله جمعران قلق زوره الزور من بکشتن لگالیان کردین لیدان لگالیان کردین به همو شویک روباری ایمه روبرو ایمه بونه توا امان اوانه دیانوید بمان کشن لکشتنی ایمهش سلنا کنوا اوانه همویان لجر فرمانی خامنهی خلکی خویان دا کشن اما شهید من هیا، اما بریندار من هیا با تقمان لیب کن وینه من بگره، وینه من بگره با لی من بدم، با تقمان لیب کن اوان خلکی بیتاوانیان کشتوه، اوان جنیان کشتوه، اوان مندالیشیان کشتوه اوان لسر لم استوی ایمه یا مذهبیت لکوه یا بوچی اوان هرش سر ایوه دکن لبر اوی اوان ناپاکنو امش عراقی شریفینو عراقی بیتاوانین هاتون ایره دوی ما فی خوب منده کن اوان اوان بد گلی زندو رو بر رو منده بنوا اما کوا نتوی اگرتو کن لکوی اوان لکوین سیر که اما سیر که اوان اما یان سلطان دو سیر که چون اما یان سلطان دو اوان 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 با بمبی اگرینه و بسر ایمه انده باران نه استر نه ولاته ریگت پینادن دوای مافی خود بکی اوانا بکری گیراوی ایرانین دیانویت خلکی عراق بچو سین نوا گلی عراق بچو سین نوا بله ماهر که چی خود چه یعنی گره کشت گرنگوی خود هم بپریزن سپاس با اوزانی رانه پید دویونه کن با امینه تو بلام پیش موشه که اگه داری جانی خود هم و سلامتی خود هم برمده گره ما لای میوانه کم یعنی کن با امینه و اوکارم بهروز جعفر برز بهروز جعفر میوان ملا سلمانی و سبکی ناو دی مدیترانه با توشنوی حرمیتی برز بهروز جعفر زور لخوب شندران باز دو دکن هنده جاری شاوکاران باز دو دکن دلین لشوین یکوه که کس نازانه چین
تقابنه و خوبشاندران عنده کن اما برادوخه که خرابتر نکد لوی که بزن رای اما لانگرانی صدر و امش لانگرانی چارچوی همانجین و رو برو یکتر بونه تو بلا هم استا کسی که ندیار لانی که ندیار برادوخه که براسته که خرابتر نبد دقت با استاد يعني اما که من ایلم معلوماتی اولی یعنی من لنا او باردو خواهد بیتم بلا هم دلنیتا کم که اما ایلم دقیقا وای چی ایران چی داری امریکا تنانت ترکیش هزی مدربو هزی آمادن نالم لزور به شارکان عراقه هی بلا هم لنا او خوی عراقه هی برو برو بنوی هر رو داوید بتای بتی